الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. سرشي إنسان وهايا حزي لأوي كوا كسيك بيو خوشي بيت حتى أما شتيكي فطرية هر منالك لدايكي شبيت لمنالية أو حزيتيايا بويل يكولينا ويك لا امريكا داري خستوا رجي مردن لنا او منالانا زور زور كوا دايكو باوك يعني بارو كاريك بيا بيا ناس كوتون وكولات الشرق كان ك شر زورتي اكلتو دايكو باوك كان كجاو نماون ويان امولات عني كوا شن عقدي كي دروسني لبيناو الجانب اخلاقي كا كمالات يك خراب يك شو زوج منال كان ابن قرباني رجع مردن لنا وآم منال أنا زوره شو الكبير بشن لخوش تبيستي قرنا خال أمولاتنا لجانب ماد يك يوا بشاكي بخيانة كان وببلي دوم رجع مردن لنا وآم من دالنا يكوا يان دايك يان باوك يان هي يتر بقول هو كاري كبير ك لري ناخلاقية وافرت كر راي بواردو وسكيبر بو وباوك كر رويش تو يعني حتى اگر كو طلاق و تبيت بينه و قرنك اوية ام بناوة لاي تنها يان باوك يان لاي دايكا كيا سنجل بارنتي بيو تيبا انجليزي سنجل ماما يان سنجل دادا من دالا كيلايا رجي مردن تيانا زورا بدرجي كوتايي كرجي مردن لناو ام بندالانا يك زور زور كما كدايك وباو كيان هي شركه بي بشنيان لخوش ويستي من الحظي لو يا كوا كسي ببر دوام باوشي بيا بكا ماشي بكا لباوشي بقري ببيت بقران وساقي لدوري بقريت اواني كمنال يان هي لما تشاكي اجين حتى من منيك ين ما يا ما كان اوروبا جين عاده ليرانا منال هر یک جوری که تایبتی خوی هی و بید و ترتیبات و اوانه لرو دنیا یکه و که آوه سیر یکی وازانی ما فکی زور زور چاکی هی بلا من با عملی بوم در کوتوه اهم فخفخه و رازاند نوی جوره هیچی بقی اوه سقلی نیه لدلی منالکا اگر بیتو لگل خوتا بیخوینید هتا آسته که گوره نسفر یکا بو کردوسان عاده لونا لمالي باوك ما بوينو همومان بيكا واخوتين منالا كانم كالا قلابو دوائيكا هاتي نوا محمد زورنا راحت يكرت شان شبك هرنا اخوت لجولة كي خويا ايو اما بيام لقل يوا بخوم مني شمود اخر محمد جان لجولة كي اما بيدي تيانية تو جولة كي تايباتي خوتا وترتيبات اوانا اويش دستي كرده قريان وتي كيشانية قيناكا من لا سر عرضك أخوهم بس بالغ الخوت أنا بم استكامير معنا فيها كان يا كمان بس يا ما أكم شو الكبو بيوستي بخوش شويستي ها كان يجرنجا أم خوش شويستي الدروس ده كلا بيني باوانو من دالك أنا هبيت حتى إنسان كجوري شبيه هر بيوستي بام خوش شويستي يا كدايك باو ككش جورة أبي زوج من دالك أنا بيني بخيوي أكن يشتا أركيشي أقرنا أستو بلامكو هل وجودة كيان بيه قرنجة من يستاكا ليرام حو هشتولات لبيني منو دايكو باوك ما هيا بلام مجرد بونا كيان وخوش رويست يا كيان كروجانيش نيو قصيش ناكين بيه كوهمو روجيناقون جي هر هيزيكي معنوية نابيني آكس يكا دايكو باوكي أمري چن يخفت بارا چن ينار حتى بلايوه هر سری فیسبوک که کی بکه پیو دیاره لحموش یا که آکویت بیرو آو فراخه کلا ناخیا به هی آو خوش ویسته و دروز بوه آبیری نتوانه بیشاری تو پیوستی به وی کوا کسی که بیم پال پشتی بیه ام خوش ویسته و کو شاخ یا کلا پشتی انسان که هبید بلام گرنتین خوش ویستی که اکری انسان به بردوامی لیدان بره بحمو لحظه که لگل یابیه اویش خوشتویستی خواهی پروردگاره
کە جوانترین و باشترین و بێنیازترین خۆشەویستیە. زۆر جار ئێمە کە دانیشتین لە بینی خۆمانە یان کە خەڵکانێک دانیشتن و مناقەشە ئەکەن و باسی خۆشەویستی خوا ئەکەن، یەکی ئەڵێ من خوام زۆر خۆشەوێ، یەکێک ئەڵێ بابا تۆ خوا خۆش ناوێ، ئەگەر خوا خۆش بوێت نوێژەکانت بە چاکی ەکەی یان لای خوا ئەگری بە شێوازێکی باشە. بۆیە بووە پرسیارێک و لای من ئێمە کاڵێن خوامان خۆشەوێت چۆن بزانین کە خوای گەورەیش ئێمەی خۆشەوێت؟ پرسیارێک و ماوەیەک گەڵاڵە بوو لە دڵما و هەر ئەمهێناو ئەمبرد کە من ئەڵێم خوام خۆشەوێ یان بەدەمدەری ئەبڕم، خۆخوا بەرامبرم نییە و بە شێوە فیزیکیەکە ئاوەها پێم بڵێ منیش تۆم خۆشەوێ، وەکو چۆن دایک و باوک منداڵەکانیان لە ئامێزەگرن. هەر بیرم لێ ئەکردەوە چۆن ئەو سڕە بدۆزمەوە من کە خوام خۆشەوێ، چۆن بزانم کەوا خوای پەروەردگاریش منی خۆشەوێت. هەروەها بە خەیاڵمە سەرچێکم کرد لە گۆگڵە، ڕۆیشتم ئەو قورئانە ئەلیکترۆنیانە کە هەیە، سەرچم کرد، نەتیجەکەیم بە ئاسانی دۆزیەوە. بۆم دەرکەوت کەوا کێن ئەو کەسانە کەوا خوای پەروەردگار خۆشیانەوێت. ئایا من یەکێکم لە ئەو کەسانە؟ بۆی هەر بە وشەی خۆشەویستی لە قورئانە لە چەندین شوێنە هاتووە کەوا خوای گەورە لە قورئانە فەرمیە ئین الله یحب التەوابین، خوای پەروەردگار تەوبەکارانی خۆشەوێت، ئەو کەسانەی کەوا تەوبە ئەکەن، بەردەوام نابن لەسەر تاوان، ئەگەڕێنەوە سەر ڕێشکە و ڕێگە ڕاستە حەقیقی خوایەکە، لەسەر سیراتە المستەقیم بەردەوامە بن. ئین الله یحب المحسنین، خوای پەروەردگار چاکەکارانی خۆشەوێت، ئەوانەی کەوا چاکە ئەکەن لەگەڵ خەڵکە، لەگەڵ خۆیە، لەگەڵ دەوروبەرە. کەسی چاکەکار خۆشەویستی خوای پەروەردگارە. ئین الله یحب المتطهرین، خوای پەروەردگار ئەو کەسانەی کەوا خۆیان پاکەکەنەوە پاکەکارانی خۆشەوێت. ئین الله یحب المتوکلین، خوای پەروەردگار ئەو کەسانەی کەوا پشتی پێ ئەبەسن خۆشیانەوێت، پشتبەستنێکی حەقیقی کەوا هیچ شتێکی دنیایی تێکەڵ ناکات. ئەوانەی کەوا تەنها پشت بە خوای گەورەیش ئەبەستن، خوای گەوریان بەسە بۆ پشتیوانی. خراپترین جۆری خۆشەویستی کە لە قورئانە بینیمەوە ئەوەیە کەوا جنس و خیانەتی تێکەڵاو بووە کە لە سوورەتی یوسفا خوای پەروەردگار باسی ئەکا کە زولەیخا چۆن ئەیویست خیانەت بکا لەگەڵ یوسفا، خوای گەورە باسی ئەکات قەت شەغەفەها حوبا، عشق و دڵداریەکی وەها کەوا پەردەی دڵی دڕی بێت کە ڕێکارە چوارچێوە شەرعی خوای پەروەردگارەکەی ئەبینی تێپەڕاندووە. بۆیە خۆشەویستی زۆر زۆر گرنگە و لە ناو هەر هەموویانە گرنگترینیان خۆشەویستی خوای پەروەردگارە. ئێمە وا بکەین لە خۆمان بە بەردەوامی خوای پەروەردگار خۆشی بوێین، بۆەوەی هەست بکەین بە بەردەوامی شاخێک لە پشتمانە، هێزێکی گەورەی مەعنەوی لە پشتمانە کە بە مردنی دایک و باوک و هەتا مناڵەکانیش ئەو جیانە بێتە لێمانەوە و بە ئەم خۆشەویستیەوە بە بەردەوامی بژین. جا تۆ ئەگەر توانیت ئەم سیفەتانە لە خۆ بگری، کەسێکی تەوبەکار بی، کەسێکی چاکەکار بی، کەسێک بی کەوا پشت بە خوای پەروەردگارە بەسی، ئەوە دەلیلە لەسەر ئەوەی کەوا خوای پەروەردگار تۆی خۆشە بێ. تۆ کە بە بەردەوامی بتوانی تەوبە بکەیت و چاکە بکەیت و لە کەسێک بی کەوا پشتە بەستی بە خوای پەروەردگار و ئەکرێ زۆر شیتریش لە قورئانە بدۆزیتەوە، من بە سەرچێکی سەریع ئەمانەم دۆزیەوە، ئەوە تۆ لەو کەسانەی کەوا دڵت بە خۆت خۆش بێ، خوای پەروەردگار تۆی خۆشەوێت و بە ئەم خۆشەویستیەوە هەنگاو بنێن و بەردەوام بن. مەیەڵن ڕۆژێ لە ڕۆژان ئەم خۆشەویستیە بپچڕێت.